بمرجي خۆت قەسەم زاهید هەموو عمرت عبورێکە مەقام و مەنزڵت ئاخر لەکن جەمعی قوبورێکە دڵم بەردەگەر شاخە بە چاوی سووکی منوارڕێ بە خۆڕایی نەسووتاوە ئەمیشە کێوی توورێکە شوعاعی ڕوود لە گەردندا دیارە دڵ دەسووتێنێ بنازم بەم تەجەلایە چ خورشید و بلورێکە لە خەڵوەت هاتە دەر سۆفی گڵ و بەردی بەسەرمادا مەکەن مەنعی لەبەر خەڵوە ئەویش تازە غرورێکە غەمی چاوت لە چاومدا هەمی قەدت لە سینەمدا لەبەر سستی و زەعیفی ئەو خەوێکە ئەم ختورێکە بەزاهیر شادمانیمە لە بەرکەتمی هەموو دەردان کەنالی گەر بناڵێنێ ئەمیش نەشئە و سرورێکە گوڵبنی قەدت لە قوبەی سینە غونچەی کردووە غونچە بەم شیرینیە قەد نەیشەکر نەی کردووە نەخلی باڵات نەوبەرە تازەش کۆفەی کردووە تۆ کە بۆی شیرت لە دەم دێ ئەم مەمەتکەی کردووە قامەتت نەخلە بە شیری فائیقەی پێی کردووە نەحلی بێنێشی مەمەد شەهدی سپی قەی کردووە نەخل و ڕوممان پێکەون یا باغەبان وەی کردووە سەروی هێناوە لە سێب و بەی متوربەی کردووە بۆ مەمک نالی چ منداڵانەوەی وەی کردووە گەرچی مووی وەک شیرە بەو شیرەش کۆفەی کردووە خۆش بە هەردوو دەست و دەمگرتوویەوە خەی کردووە کیزب و توهمەت ئیفتیرا و بوهتان کە تۆبەی کردووە ئەڵڵا ئەڵڵا کە چ عەقڵ و چ کەماڵێکی هەیە لەگەڵەو عەقڵ و کەماڵت چ جەماڵێکی هەیە دڵڕفێنێکە لە بۆ مەدحی سەراپایی ئەوێ واجبە مەدحی بکە هەرچی کەماڵێکی هەیە ئەهلی ئەم شارە هەموو نۆکەر و ئەتباعی ئەون یوسفی میسرە عەجەب جاه و جەلالێکی هەیە گەر خەیاڵی دەهەنی بێنمە نێوەم غەزەلە دێن دەڵێنم غەزەلە وردە خەیاڵێکی هەیە خەتی سەبزی لە کەناری لەبی نالی هەروەک خزری زیندە لەسەر چاهە زوڵاڵێکی هەیە وەرە ساقی بەشین و نەتبوواوەی ئەوا فەرشی حەیاتی خۆم دەکەم تەی دەزانی خۆ دەچینە جێی غەریبان بە مەرجی خۆت ئەگەر چاوان سیاکەی گلە ناکەم ئەوەندەی دەنکە جۆیێ ئەگەر کەللەی سەریشم پڕ لە کاکەی هەموو وەختم دوعایە داخۆکەی بێ بە تیرێکم شەهیدی کەربەلاکەی
چ خۆشە من وەکو تازی بنۆڕم ئەتۆ شەر وەک غەزالەی بەڕهەڕاکەی بە حەسرەت عومری من یەکبارە فەوتە مەگەر عومرێ دووبارەم پێ عەتاکەی گوتت نالی ئەتۆ بمرە من دێم خودا کەی بێ خودا کەی بێ خودا کەی بحەمدی الله دووچاوی یارمەوە خەی بە بێمەی مەستە بێمەی مەستە بێمەی لە بوستانی ئیرەمدا قەد نییە وەک شەمامەی وەک شەمامەی وەک شەمامەی شەوی هیجر و بەقای عومری ڕەقیبم خودا تەی بێ خودا تەی بێ خودا تەی وەرە متریب بە کوێری چاوی ئەغیار سەدای نەی دێ سەدای نەی دێ سەدای نەی لە دووری نازەنینم ڕەنگ زەردم وەکو بەی هەر وەکو بەی هەر وەکو بەی لە نەهرەینی دووچاو مەشکی خوێنین پەیاپەی دێ پەیاپەی دێ پەیاپەی گوتی نالیە تۆ بمرە ئەمن دێم خودا کەی بێ خودا کەی بێ خودا کەی خاو بێخاوی دوو زوڵفی خاومەز چاوە چاوی یەک غەزالە چاومەز گەر نییە ئاور لە سینەمدا بەتاو بۆز لەبەر قوڵقوڵ غەریقی یاومەز ناری سینەم گەر نەبێ غەرقمە من ئاوی چاوم گەر نەبێ سوتاومەز غەیری زوڵفی تۆ کە ڕشتەی عومرمە دەست لە مافی های زەمان بڕیاومەز تازە برۆ دووسمە کێشاوە بە ناز دڵەتیشم شێری تازە ساومەز ئەی ڕەفیقان سوحبەتی نالی مەکەن بۆچ کە من لەو ڕاوەکو بەدناومەز گەر بازی نەزەربازی لەم دەست و نیگارەت چی بۆ یاری و دەستبازی لەم ڕاو و دیارەت چی گەردنکەچی زوڵفی بووی سادڵ مەدە بەر موژگان وا خۆت لە تەناف داوە ئیتر لە قەنارەت چی ئەو چاوە کە هەڵدێنی سەد عەربەدە دەنوێنی هەر ڕۆحەکە بەستێنی لەم غەمزە دووبارەت چی گەنجینەی نێو سینە ڕەنجینە بە سەد چینە ئەی لەکەی ئاینە یا ڕەبی بەغارەت چی مژدەی قەدەمی سەر بوو دڵ هات و لە ڕێدا چوو جان ماوە لە بۆ وەسڵی بدرێ بە بەشارەت چی واخوانی کەناری من بۆ نوقلی دەم و ماچە ئەی لوتە خۆری تەکیە ساتۆ لە کەنارەت چی
بۆ جمایلی تەنهایی سەودایەکە خۆڕایی ئەی مەردومی بینایی لەم کولبەی تارەت چی نالی خۆشە نەومیدی دڵبەستەمە بەیدی گەر عاشقی تەجریدی لەم یار و دیارەت چی زولفت بەقەدتدا کە پەرێشان و بڵاوە ئەمڕۆ لە منی شیفتاڵۆز و بەداوە ئەم عومرە عەزیزە کە لە بۆت نەقد و دراوە سەد حەیف و درێغا کە موسڵمانی نەماوە عومرێکی درێژە بە خەیاڵی سەری زولفت سەودا و پەرێشانم و سەودایەکی خاوە هەرچەندە کە ڕووتم بە خودا مایلی ڕووتم بێبەرگیە عیلەت کە هەتی و مەیلی هەتاوە مانی نیەتی قووەتی تەسویری برۆی تۆ ئەم قەوسە بەدەستی متەنەفیز نەکشاوە بۆچی نەگریم سەد کەڕەتم دڵ دەشکێنی بۆ مەی نەڕژێ شیشە لە سەد لاوەشکاوە بێفائیدەیە مەنعی من ئێستاکە لە گریان بۆ عاشقی بێچارە زووە ماوە ڕژاوە هەر جۆگە و جێگێکی کەوا سوور و سوێر بێ جێی جۆشی گریانی منە و خوێنە ڕژاوە سۆزی دڵمە باعیسی تاو و کوڵی گریان معلومە کە ئاگر سەبەبی جۆشی ئاوە نالی وەکو زولفت کە موتیعی بەری پێتە تێکی مەشکێنە بە جەفا مەی خەرەلاوە تا لە من نەو زولفەڕی بۆ سەوکەناری گرتووە ناودەمم بێ شوبهەتامی زەهری ماری گرتووە خۆش لەسەر سینەی سەری هەڵداوە دوو گۆی سەر بەمۆر مات و حەیرانم کە عەرعەرکەی هەناری گرتووە ئەژدەهای زولفی لە دەوری گەنجی حوسنی حاریسە حەڵقە حەڵقە چین بە چین سەر تا بە خواری گرتووە ماهی من تەنها مەهێکە سەد نجومی مەحوو کرد یاری من تەنها گوڵێکە سەد هەزاری گرتووە دامەنی پاچی مەداری دایرەی خامەگ نییە خوێنی مەقتولانەوە دامێنی یاری گرتووە گەردوبادی هیجری تۆ وا عالەمی لێ کردمە تۆز نەگد و چاوم بەڵکە حەتا دڵ غوباری گرتووە شەربەتی عونابی لێوی شەکەر و بادامی چاو سەروی قەدت ڕاستە نواعی سیماری گرتووە لەعلی شەکەرباری تۆ تێراوە شەکەرباریە لێوی میحنەتباری من بێ ئاوە باری گرتووە پڕجەفایە بێوەفایە زوود جەنگە دێر سڵح سەد درێغ و حەیفە تەبعی ڕۆژگاری گرتووە یادی کانی دمدم و سەرچاوەکەی مێگوڕ دەکا بەکرەجۆی چاوم کە شێوەی سەرچناری گرتووە بێمەحابە ئاو دەڕێژێ
گاه بە فەور و گاه بە دەور چاوی من مودێکە شێوەی ئابشاری گرتووە. شەمعی بەزمی من کەوا سوتاوە زەردووە شکڕێژ قەد نییە فەردێک نەڵێ ڕەنجی مەزاری گرتووە. مدعی زەجرم دەکات و پێم دەڵێ سەبرت ببێ کەر بە نەعلەت بێ کە کەی عاشق قەراری گرتووە. نالی وا دایم کە مەشغوڵی فغان و ناڵەیە باعیسی هیجرانی یارە دڵ شەراری گرتووە. عەزیزم ڕۆحی شیرینم دوو چاوم دەوای زامی دڵ و جەرگی بڕاوم. ئەتۆشا من گەدا دادم بپرسە لە زوڵمی چاوی بیمارت کوژاوم. ئەگەر نەیدەیتە دەست خۆم قاتلی خۆم لە ڕۆژی ئاخیرەتدا بێ پێناوم. دەسا لادە سەری زوڵفت لەسەر ڕووت کە ڕووتی ڕووتم و مایل بەتاوم. لە باتی خوێنی خۆم ڕازیم بەماچێ دەسا بیدە هەتا زیندوم و ماوم. ئەوا نیشانەی مەرگم عەیانە کە من غەرقی خەم و خوێن و زوخاوم. مەکەن مەنعم لە شیوەنەی ڕەفیقان کە مەحزون و غەمین و دڵشکاوم. لە ژینی خۆم ئومێدم قەتع نالی کە سوتاوە هەموو جەرگ و هەناوم. با ڕەفیقانم بکەن شینم کە وەقتی زاریە قەد مەکەن تەقسیر لە گریان شیوەنم یەکجاریە. تیرەکەی ئەو ڕۆژە مەحبوبەم کە لوتفی کرد بە من گەر نەبەخشێ مەرهەمی وەصلی برینم کاریە. حەبسی چاهی میحنەتم کافر بە حاڵی من نەبێ کار و پیشەم دائیمەن گریان و شین و زاریە. هەر بە ئومێدی عەیادت بەڵکە جارێ بێتە لام من ئەگەر چی بشمرم پێم خۆشەم بیماریە. کەس نەکا مەنعی گوڵم گەرچی دڵی کردومە خوێن چونکە مەعلومە کە ئیشی خونچار خوێن خواریە. کوچە کوچە خونچەکەی پەیکانی موژگانی گوڵم بۆ شەهیدی شاهیدە دائیم کە خوێنم جاریە. هەرچی مەحبوبان دەکەن خۆشە بەڵام داخی ڕەقیب دەمکوژێ تەرحی مرێ هەر وەک کەری بێگاریە. ناڵە ناڵی نالیە وا خەڵقی خستە زەلزەلە یا نەخۆ حەشرە گوناهکارە وەها هاواریە. یار دڵی خوێنین و چاوی پڕ لە گریانی دەوێ ئارێ ئارێ گوڵ لە باغا ناوی بارانی دەوێ. هەر کەسێ ڕووی تۆ دەبینێ خۆی بە قوربانت دەکا چونکە برۆی تۆ هیلالی عیدە قوربانی دەوێ.
ئەو لە چاوانم بەخوردێ ئاگری دڵ ناکوژێتەوە وەک جەهەنەمم تەنوراوی تۆفانی دەوێ عاشق سوڵتانێکە هەرگا ڕوو لە وێرانێ بکات ئای سەرد و ئەشتی گەرم و قەلبی بوریانی دەوێ دوور لە تۆ دڵ هێندە بێ ئارام و بێ حاڵ کەوتووە ئەی مەسیحای عەسر لەو لێوە دەرمانی دەوێ ڕوومەوا زەرد بوو وەکو پاییز لە هیجران نالیا عاشق ئێستاکەش لە من سەیلی بەهارانی دەوێ